باش من ئەم وەرەقانە ئەبینم پێم وایە ئەمە ئاماری ساڵی ڕابردووی جەنابدانە حەزەکەی و پێم وایە حەزەکەی بزانین بەڵێ بە دڵنیاییەوە چکە من ئەگەر قسە لەسەر تەنها کار و چالاکیەکانی گەنجام بکەم لە ساڵی 2019 ئەمەتوانیمانە 170 خولی جۆراوژۆر بکەینەوە لەم خولانە توانی و مانەتەوای چین و توێژەکانی کۆمەلگا بەسەر بکەینەوە هەم لە بواری ڕۆشنبیری هەم ئەدەبی هەم زانستی ئەگەر من تەنها لە بوارە زانستیەکان بڵێم تەنانەت ئێمە توانی مانە هەر لە سەرەتای دامەزانی بەشی کۆمپیوتەرەوە تەنانەت هەموو فەرمانگەکان کە لێرەوە خولی تایبەتیان بۆ کراوەتەوە دەستگورەییان کراوە لە ساڵی 99 کە ئەتوانم بڵێم گەنجانی شارەکەم کەم کۆمپیوتەر هەبووە بەڵام لەم بەشەدا زۆرترین گەنج توانیەتی سوودمەند بێ و لەخوا بەزیابێ ئێستای بینینەوە بۆ نە گەنجانێکی زۆر خاوەنی بەرە و توانایەکی زانستین لە بواری کۆمپیوتەردا گەنجانە بینین ئاسێکی زۆر باشیان هەیە وە هەر لەم بە شەشدا توانراوە خزمەت بە گەنجان کرێ بێ بەرامبەر لە باری فۆرماتکردن و چاکردن و بەخشینی سیدی و پەرتووکی ئەوانەی کە تایبەتە بە کۆمپیوتەرە ئێمە لە ساڵی 2019 توانیمانە تەنانەت لە بەشی مۆزیکا حەوت خولی مۆزیک بکەینەوە 13 ئاهەنگی مۆزیک و گۆرانی هەر لەو ساڵا پێشکەش بە گەنجانی شارەکەمان بکەین بەشێکی شێوەکاریمان هەیە کە توانیمان دوو خولی شێوەکاری بکەینەوە دوو پێشەنگایان بۆ بکەینەوە دوو پێشنگای وێنەیان بۆ بکەینەوە کە ئەمانە هەمووی بەردەوام کارکردن بۆ لەسەرەوەی گەنج تا چەند هەنگاوی ناوە بۆ ئەوەی ببێتە خاوەنی بەهرەیەک یاتوانیەک ئێمە زیاتر دەستگرۆیمان کردو کە لە ئێستادا بەشێکمان بەشی خولەکانمان کردوەوە بۆ گەنجانەی کە خاوەن بەهرەی شێوە کاریین بەڵکو تەواوی پێداویستیەکانمان دابین کردووە بۆ ئەوەی ئەوان بێن هەر لەو بەشە سوودی لێ ببین بۆ ئەوی بەداخەواڵم ئەم بەشە لە دەربەنی خانە بەشێکە تا شێوازێکی کارکردنی زۆر کەمە خەڵکانمان لەو بارە زۆر کەمە ئێمە هەڵدێن بتوانین کۆمەڵێ گەنجانێکی باش دروستکەین لەو بارە کە سیمای شێوازی جوانیەکانی شار لە ڕووی سروشتەکەی وە بگەێنێت هەم لە توانا و ئاسو بەهرەکانی شانە بگەێنێت بەشی زمانمان هەیە کە توانیمانە هەش خولی زمانی ئینزی بکەینەوە یە خولی زمانی عەرەبی بکەینەوە یە خولی زمانی فارسی بکەینەوە بۆ گەنجانەی کە خواستیان هەبووە بۆ فێربوونی زمان خولە پیشەییەکانمان هەبووە خولی سەرچاکردن و خولی درومانی بۆ کە لە ساڵی پاراکردوومانەوە شەش خولکراوەتەوە بۆ هەردووباری خانمان و کوڕان بەشی وەرزش توانیمانە بە هاوکاری بەڕێوەبەرێتی پەروەردەی دەربەندی خان و تاوی ئەو لایەنانەی کە لە فیستیڤاڵی ڕۆژی شار و ڕاپەڕین و بەهار و نەورۆز لە ساڵی پارا توانیمانە کۆمەڵە کار و چالاکی زۆر باش پێشکەین تەنانەت توانیمانە لە باخچەی ساوایانەکان و ئێمە دەست پێ بکەین بۆ ئەوەی ئەو حەزە جوانانەی کە لە مناڵانی باخچەی ساوایانەکانە لێوە دەریخێن تەنانەت کارمان لەسەرەوە کردووە کە ئێمە بتوانێت چین و توێژی فەرمانبەران کاتێککە لە خولیایەکیان هەبێ بۆ بواری وەرزشی کار لەسەرەوە بکەین کە ئەوانی جارێکی تر بێنینەوە ناو یاریگا خولی تایبەتمان هەبووە بە مامۆسایان بەشی کتێبخانەمان هەبووە کە ئەتوانم بڵێم بەداخەوە لە ئەمڕۆ کتێبخانە ئەگەر سەیرێکی بکەین خوێنەر بە شێوازێک کەم بۆتەوە کەویش هۆکارەکەی ئەتوانم بڵێم بگرێتەوە بۆ پێشکەوتنی تەکنەلۆجیا و فەیسبوک و بابەتە جۆراوجۆرەکان کە بە سەریعی بەڵکو ناتوانین سوودیشی دەبینین بەڵام خواستنی کتێب بۆ نمونە لە ساڵی پارایەمە 1960 کتێب خواستراوە بۆ دەرەوەی کتێبخانە کە ئەوەش گەنجان توانیوانە سوودی لێ ببینین بۆ هەم بۆ خوێندنەوە هەم بۆ ئامادەکردنی راپۆرتی خوێندنگاکانیان کەمپینێکمان هەبوو لە ساڵی پارا کە بە 200 گەنج بەشداری کرد لە کەمپینی هەمووان ڕۆژ ئاواین ئەوەش کە کارێک بوو بە هاوکاری ئەتوانم بڵێم لێرەوە سپاسی تەواوی هەموو گەنجانی شارەکەم شارە خۆشەویستەکەمانەکەن کە بەدەم کەمپینەکەوە هاتن کە ئێمەش بتوانین هاوکاریەک بکەین بۆ کوردانی ڕۆژاوا کە لە کاتی لێخەومانە کە ئەوانش بەشێک بوون لە کوردستانی گەورەی خۆمان و جەماوەری شارە خۆشەویستەکەمان هاوکاریان کرد ئەگەر لە بواری ژینگەییەوە بڵێم سروشتی ژینگەی باخچەی سنتەری چالاکی گەنجان ئەتوانم بڵێم لە شارە یەکێکە لە باخچە جوانەکان کە سواسی هەموو ئەو گەنجانەیەکم کە بەردەوام بە خۆبەخشانە هاوکاری سافی کارمەندانن و توانیمانە باخچەیەکی جوان پێشکەش بە شارەکەمان بکەین سەرەڕای باخچەکە بوونی چەندین پەلەوەری جۆراوجۆر کە گەنجانی شارەکەمان سوودیان لەوە بینیوە و سەرەڕایەوەش ئەتوانم بڵێم باخچەکە بووە بە یەکێک لەو شوێنانەی کە بەڕاستی ئەو گەنجانە کەچنە دنیای هاوسەرگیری و وێنەی یادگاریەکانیان لێرە ئەگرن و تەواوی ئەو خوێندکارانەی کە لە دەرەوەی شارسەردانی
میوانی شهر که من ابن ایم همیشه در جایی کراو بودن باوان یه نیره با یوای بتوانی لصالی داد تو ترای ما بتوانی خدمتی زیادتر بگن جام کن و همیشه در جاش من کراو بیه اولا بیه به هر گنج که خوانی هر بهره که وی ارتوانه کیه به ایم بتوانی پیک و کاری جوانتر کن باوی بهره کنی گنجانی شهر که من زیادتر در کیو سال بایوش